بناي خوي گەورە میهرەبان سڵاوتان لێ بێت لە بەخۆشەویستەکان من مامۆستا جیادم لەگەڵتان ئابم بۆ فێربوونی چەند بابەتێک لەو بابەتانەی کە بەهۆی ماوەی قەرەنتینەکردنەوە نەتوانتوانیوە بەباشی بخوێنن لە زانکۆ لەگەڵ مامۆستا دیلمان قسەم کرد و پێی خۆش بوو کە ئەم بابەتانە لە ڕێگەی ڤیدۆ تۆمار بکرێت و پاشان پێتان بدرێت بۆ دواتریش ئەگەر دەرفەت هەبوو دووبارە بچنەوە بەسەریا ئەگەر نابتوانن لە ڕێگەی ڤیدۆکانەوە استفادە بکەن تا بتوانن ئەو قەرەبووی ئەو ماوەیە بکەنەوە کە لە زانکۆ نەبوون و نەتوانتوانیەوە بابەتەکان بخوێنن. ئەو بابەتانە هەمان ئەو لێکچەرانەیە کە مامۆسا دیلمان ڕۆژانە پێشتر بۆی شەرح کردوون یان قەرار بووە لە ماوەی ئەم ماوەی کە دەوام نەبووە بتوانن بخوێنن. لێرە من باز لە ئینتێند و ئێسکوێلایت ەکەم هەرچەندە پێشتر ئینتێندتان خوێندووە بەڵام من جارێکی کە دووبارە بەسەر بابەتەکەی ئاچمەوە و جارێکی کە شەرح یەکەم بۆتان تا بتوانن زیاتر ئیسفادە بکەن و بتوانن لە ڕێگەیەوە پرۆگرام و پێداویستیەکانی خۆتان لەناو بەرنامەکەی جێبەجێ بکەن و بشتوانن ڕیڤیوێکی باش وەربگرێن سەبارەت بە بابەتی ئینتێند. پاشانیش لە چەند ڤیدیۆیەکدا ڕوونی یەکەمەوە خاڵ بە خاڵ کە بتوانن ئیسفادە بکەن لەسەر بابەتەکان. ئەم ڤیدیۆیە تەنها دەستپێکێکە بۆ ڕوونکردنەوەی زانیاریەکان بۆ ئێوە. پاشان لە ڤیدیۆکانی داهاتووە باز لە بەکارهێنانی ئینتێند و جۆرەکانی ئینتێند و ئەو پرۆگرام و ئەپلیکەیشنانی کە دەتوانین ئیسفادەی لێ بکەن لەگەڵ ئینتێنددا بەکارهێنین. ئەمەوێ بەباشی و بەوردی بۆتان ورد بکەمەوە. شەرت نییە ئێوە امتحان بکرێن یان تاقیکردنەوە بکرێن لەسەر سەرجەم ئەو نمونە ڤیدیۆیانی کە من بۆتانە نێرم. تەنها ئەمەوێت تێگەیشتنتان باشتر بکەن دەربارەی بابەتەکان. بابەتی یەکەم و دووەم واتە بابەتی ئینتێند و بابەتی ئێسکوێلایت ئەبێ بە چەند ڤیدیۆیەک. هەر ڤیدیۆیەکان باز لە بابەتێک و فرمانێک ەکەین. بۆ نمونە لەناو ئێسکوێلایت باز لە چۆنێتی کۆنێکشن کردن، چۆنێتی ئەتکردن، چۆنێتی دیلیتکردن، چۆنێتی سێرچکردن و چۆنێتی ڤیدکردن و ئەپدەیتکردن هەر یەکەیان ڤیدیۆیەکی تایبەتی بۆکەم تا بتوانن باشتر لە بابەتەکە تێبکەن. هەوڵێم بە شێوازێکی دروست و بە شێوازێکی کورت و بەپێی ئەو لێکچەرانی کە مامۆسا دایناوە بۆتان ڕوون بکەمەوە، هەروەها زیاتریشی بۆ زیاد بکەم ئەگەر پێویست بکات تا بتوانن زیاتر لە بابەتەکە تێبکەن و سوودی زیاتتان پێ بکات. لە کۆتاییدا هیوادارم هەمیشە تەندروست باش و سەلامەت و لەشساغ بن. ئینشاءەڵا لەوانەکانی داهاتوودا لەگەڵتان ئابم بۆ زیاتر ڕوونکردنەوەی بابەتەکان.